پەندی پیران و فەرموودەی ژیران. وشەی گورگ لە پەندی پیران و فەرموودەی ژیران. با گورگ بتخوا و دڕندەی کێوی دەخی لە پەنا مەبەن بۆ ڕێوی. لەو بەرە و ژوورە گورگێکی زۆرلات بەهۆی برسێتی لارەلار ئەهات. خەڵکی ئەیانوت گورگی بێبڕوا هێندەی خواردووە ناتوانێ بڕوا. گورگ وتی بەمەڕ ماوەیە زۆرە، ئێوە نابینم حاڵم ناجۆرە. مەڕوتی قوربان ئاغای شیرینم، بێتاقەت نابم هەرگیز نەتبینم. گورگ تاریفی باش ئەکا لە مەڕ، جا سەر ئەنێتە دووگی نەرم و تەڕ. گورگ متمانە ناکەن بە یەکتر، بەجیا ئەخەون وریان و حازر. گورگ پیر ببێ کز و زەلیلە، گاڵتەی پێدەکەن سەگ و پشیلە. گورگ دانی نەما تۆبە ئەکا خاس، زاڵمیش پیر بوو دەبێتە خواناس. گورگ ئەناڵێنێ بۆ تەپوتۆزێ، تا ڕاوێ بکاوسکی هەڵگۆزێ. گورگ و دڕندە ئەچن بۆ خشە، زاڵم لە بێزۆر دەبەستن مشە. گورگ و توویەتی ڕۆژی تەموو هەور، لەوس و قەپۆز و سمێڵ ئەکەم چەور. زاڵم لێکەوت و بۆی نەمانۆبە، وەکو گورگی پیر ئەڵێ خواتەوبە. گورگ بترسایە لە بەفر و باران، فەرەنجیەکی ئەکڕی لە شاران. دامەسڵەکێنە گورگ لەسەر لاکە، پیاوی مسڵمان نامەردی ناکە. گورگ نازانێ وشتر گرانە، ئەو هەوڵدانە بۆ تۆزێنانە. وەختێ گورگ و شێر ڕۆین لە بێشە، بزن چاوەشە و مەڕ چۆپی کێشە. ئەگەر نەمێنن زاڵم و بەدفەڕ، ئاو دەخۆنەوە پێکۆ گورگ و مەڕ. گورگ بۆ ڕێوی دژمنە گیانە، پێسیان ڕەفیقە لە دەباخانە. لە شوێنێ مام گورگ یاسادانەر بێ، ئەبێ تا ماوە مەڕ قوڕ بەسەر بێ. دنیا گۆڕاوە و خەڵکی چەواشە، ئەڵێن گورگی دڕ بۆ شوانی باشە. شەوی بارانی گورگیش ئەگەڕێ، دەست ئەوە شوێنێ لە بزن و مەڕێ. گورگی سەرکێوان تاژەمێ تێرە، دووژەم برسیە و چاوەڕێی خێرە. گورگە و هەزاران بارانی دیوە، ئەزموودە بووە و لەشی تەزیوە. گورگێ برسی بێ ناپرسێ نەخەیر، وشتر ساڵەحە یا کەری عوزێر. گورگی بریندار گورگێتر ئەیخۆن، ناڵێن بەزەی چ ڕەنگە و چلۆن. بێسوودە هەوڵت لە دووی گورگی پیر، ئەزموودە بووە و ناکەوێتە گیر. ناکەوێتە داو گورگی کۆن و پیر، دنیای زۆر دیوە بە ئەزمون و ژیر. گورگی فرەزان دۆستی گێلەشوان، لە مێگەل ئەیبات یەک و دوان دوان. گورگە و لە پێستی مەڕا خەوتووە، بۆ دەرفەت لەسەر ڕێدا کەوتووە.